ئێمە وەکو ئەنجومەنی سۆرانی کۆمەڵی ئیسلامی کوردستان هەستاین بە دابینکردنی جلوبەرگی زستانە لە پێڵاو، لە قەمسەڵە، لە جلوبەرگ بە هاوکاری خێرخوازان لەم وەرزی زستانەدا کە هەم باردۆخیشی قەیراناوی هەیە، خەڵک بێموچەیە و خەڵک زەرورە بە جلوبەرگی زستانە بکڕی. توانیمان ژمارەی 100 منداڵی بێدایک و باوک جلوبەرگ بکەین بە هاوکاری خێرخوازان و دەوڵەمەندان. زۆر سوپاسی پرۆژەی بێنازان ئەکەین کە جلوبەرگی هاوینە و زستانەمان بۆ دابین دەکات و هیوادارم لەم بەرنامەیە بەردەوام بن و سوپاسی خێرخوازانیش دەکەین بۆ دابینکردنی ئەم جلوبەرگانە، هیوادارم هەر بەردەوام بن. سوپاسی پرۆژەی پێناسان ئەکەم. ئیشاڵا هە بەردەوام ئەبن ئێمەش سوپاس ئەکەین بەرەکەت بکەوێتە ماڵیان. کە ئاوڕی لە بێ باوکان داوە جلی دستانەیان بۆ ئامادە کردن خوا خێریان بنویسی خوا پاداشتیان بداتەوە ئیشاڵا زۆر مەمنونی ئینگۆشین زۆر مەمنونی کەناڵی پەیامیشین دەست و خۆش بێ خوا خێرا بنویسی هەرچەندە مناڵانی بێ باوک پێویستیان پێیە من بەخۆم دوو منداڵی هێتیم بێ باوک بێ داکیشن من بەخێویانەکەم من پولی وانم. هیوادارم زیاتر ئاوریان لێ بدرێتەوە بێ معاششن نەخۆشی چاویشی هەیە ئەگەر بێت و یارمەتین بدەن هاوکاری زیاترن لۆ بکەن.